خولێکی تۆپی پێ یاریگە بچکراوەکان بۆ ناو بۆ ئاوارەکانی نیشتەجێی کەمپەکانی باشووری کوردستان کرایەوە. دەستگای خێرخوازی بارزانی باوکاری کونسوڵخانەی فرەنسا لە هەولێر خولێکی تۆپی پێ بۆ 12 تیپی ئاوارەکانی کەمپەکانی سووریا و موسڵ کردەوە. کابەرەکانی خولەکە بۆ ماوەی 9 هەفتە بەردەوام دەبێت. بڕیاریشە لە یاری کۆتایی خولەکە ئەستێرەیەکی تۆپی پێی هەڵبژاردەی فرەنسا ئامادەی یاری کۆتایی. چوار فەریق لە کەمپەکانی ڕیفیوجیەکان و هەروەها شەش فەریق لە کەمپەکانی IDP دوو فەریقیش لە خەڵکی خۆجەی هەرێمی کوردستان بەشداری لەو خولە دەکەن. یەکەم و دووەم خەلاتی بۆ تەرخان کراوە. ئێمەش وەکو دەستگای خێرخوازی بارزانی بەشدار بووینە لەوە بە مەبلەغی 4000 دۆلار بۆی شتێکی ڕێک و پێک بێت. ئەمە یەکێک بووە لە هەدەفەکانی ئێمە کە بەڕاستی لە هەزری بارزانیەوە سەرچاوی گرتووە کە هەمیشە هەوڵمان داوە پێکەوە ژیان برایەتی لە بەرچاو بگرین بۆ ئەو خەڵکە. هەستێکی خۆشە لە دوای بردنەوەی مۆندیالی 2018 رووسیا کە فەرەنسا بەدەستی هێنا یەکەم جارە لە باشووری کوردستان پیشگیری لە کردنەوەی خولەکی تۆپی پێ بکەین. ئێمە بە هەموو شێوێک هاوکار دەبین. لە پێشتریشدا لە چەندین لایەنی تر هاوکار بووینا. بۆ لێرەوە ڕای دەگەێنم بۆ یاری کۆتایی یەکێک لە ئەستێرەکانی پێشووی تۆپی پێی فەرەنسا ئامادە دەبێت.